وەڵا کاکە داواکاریمان ئەوەیە کە سناعەمان لۆ بکرێتەوە. ئەمن ئێستا دوو گرە کرێی گەراجم لەسەرە. ساحێب گەراج دەری کردیمە هێشتا ئەوەتە شاگردم هەیە لە هەموو گەنجەکانی ئێرە جوانترە ئەوەتە فەرموو 251 لەبەرچی نییە کە منداری نەخۆشە بەو ئەوەی هاتیە کە ئەمن پارەی بدەمێ منداری بباتە خەستەخانەی. سکورتیەکیان لۆ مەدانایە سەرە مانگە ئێرەمان دەگرن پارەکەی بینم 200 دوکانیش بڕایە کێ تەعویزی ئەو عالەمەی دەکاتەوە؟ ئەخە بەس ڕۆژێش بەس شەوێش لێرکانەیە بە ڕۆژ لێرە نیە بەس شەوێ لە دەرکەکان لە ناو سناعی ناگەڕێن. ئێوەکان هەیە لە حەلاقان هەیە ناو سناعی هەیە. بە حەیاتی خۆی ڤایرۆس ناتە ناو سناعی بە حەیاتی بابیش. دوونێ ئەمن لە هەلاقی بوومە هەشت نەفەر لەوێن دەربووینە کە هەلاق منداری منی سەری منداری منی چاکردی ئەو ئەوەی لە دەویدا نەبووە. پێم گۆ گۆتم لۆ ئەوەی ناکەی گۆتی احتیاطی هیچ نییە باشە لۆ لۆی احتیاطیە لۆمە ئەمە شاگرد لەو سەری ئیش دەکا وەستا لەو سەری ئیش دەکا هەموو لێک دوورین کاکە یان بەس فەقیرگایینە برایەکەم بەس فەقیرگایینە.